شەپۆلی بەخوڕی بارانی شەوی ڕابردووی هەڵەبجە، سەرەڕای داخستنی بەشێک لە شەقامەکان، زیانێکی زۆری بە ژمارەیەک لە ماڵان و کێڵگە پەلەوەری و شەقامەکان گەیاندووە. بەهۆی ئەو شەپۆلە بارانە بەخوڕەی سنووری پارێزگای هەڵەبجەی گرتەوە، لە 24 سەعاتی ڕابردوودا 106 ملم باران باریوە. بەهۆی دروستبوونی لافاو لە بەشێک لە گەڕەکەکانی هەڵەبجە زیاتر لە 22 ماڵ ئاویان تێچووە. لە ئێستادا تیمەکانی بەرگری و شارستانی سەرقاڵی تۆمارکردنیانن بۆ ئەوەی قەرەبوویان بکەنەوە. ئێرە گەڕەکی شێخ سمایلە لە هەڵەبجە، لافاوی شەوی ڕابردوو زیانێکی زۆری بە هاوڵاتیانی گەڕەکەکە گەیاندووە و سەرقاڵی پاککردنەوەی پاشماوەی لافاوەکەن. کاکە گیان من ماڵی ماردینی کوڕمە، شەوێ مەغریب دوای نوێژی مەغریب لافاوێ هاو، لافاوەکە تەنک بوو، دوای ئەوە قوڕاو هاتە خوارەوە، کە هاتە خوارەوە من ئەم درگایەم گرتبوو ویستم بیگرم ئاو نەچێتە ژوورەوە، خۆ تا ئێرەی خۆشم هاو. خەریک خۆشم بخنکێم بە پەرە پرتە دەرچووم وەڵایی تر فەقیرە ئەوە دوو جار ئەوە دوو جار ئەم ماڵە بکاتەوە هەر هەمان شتی بەسەرا هاتووە. وەڵایی هەر سەر لە ئێوارە بوو خەڵک لە ئاتیادی لە مزگەوتا هاتە دەرەوە ئیتر بارانێکی یەکجار زۆر باری بەخوا من خۆم نانی ئێوارەشم نەخواردبوو هاتم خەریکی مەنۆڵ بەراندن و شت بووم ئیتر دوای سەعات هەشت بڵێین لافاوێکی زۆر زۆر ئاوێکی زۆر زۆر ئاو. ئەوە ماڵی کوڕەکەمە لە ماڵ نەبوون ئیتر ئەوەیە ئیتر لافاوەکە شەو هاتووە شەپۆلێکە هاتووە ئیتر وەڵا هەر ئێمە فریا کەوتین ماڵ ئێمە هەر لەو سەرە خۆ ئەو زانی بینیتان ئەوەکەش ئێمە لە سەربان ڕۆیشتنە دەر ئیسە درگاکەمان کردووە سەیری هەو فەرشێکەیە و مەتبەخەکە گشتی هەر وایە وەڵا داواکاری ئەمە هەمووی ساڵ ئاومان لێتێ داواکاری ئەم کۆڵانە بۆمان چاک کە من هۆڵی زیاوە بۆمان دائەینێن. تیمەکانی شارەوانی هەڵەبجە و بەرگری و شارستانی و JCC و کۆمپانیای بیڤان سەرقاڵی هاوکاریکردنی هاوڵاتیانن. لیژنەیەک بۆ قەرەبووکردنەوە و تۆمارکردنی زیانەکانی لافاوەکەی هەڵەبجە دروستکراوە و سەرقاڵی کۆکردنەوەی داتا و زانیارییەکانن بۆ ئەوەی دواتر لە ڕێگەی حکومەتەوە قەرەبوو بکرێنەوە. سەبارەت بە قەرەبووکردنەوە، ئێمە لیژنەیەکمان پێکهێناوە دوای ئەوەی ئامارێکی تەواو وەردەگرین کە ئایا چەند ماڵ زیانی بەرکەوت و ئەوەی تا ئێستا لەلامانە نزیک بە 22 ماڵ و خانوو و شوێنی گشتی لە مزگەوت و کێڵگەی پەلەوەری هەیە بەڵام دوات ئەم ئامارانە ڕوو لە زیاد بوونە چونکە هەنێ هاوڵاتی پەیوەندیان لە کاتی خۆیان پەیوەندیان پێوە نەکردن و ئێستا پەیوەندیمان پێوە دەکەن و تا ئێستاش کە تیمەکانمان بە هانای خەڵکیەوە ئەچن بۆ ئەوەی کە هەنێ ئەو شوێنانە کە زیانیان بەرکەوتووە ماڵەکانیان پاکەنەوە. دروستبوونی لافاو و بارانی بەخوڕ و ئەو زیانانەی بەر هەڵەبجە کەوتن بۆ هەڵەبجە نوێ بوو، هاوڵاتیان چاویان لەوەیە ئامادەکاری باشتر بکرێت تا لە زیانەکان بەدوور بن. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.